سوێن بە پەروەردگارت ئەی محەممەد صلی الله علیه وسلم ئیمانیان کامل نابێ و ئیمان دەرنابڕن یعنی ئەو ئەوانەی کەوا لە چواردەورتن و ئەو کەسانەی کە ئیدعای ئیمان ئەکەن تاکو تاکو ئەم سێ حاڵەتە و ئەم سێ شەرتەیان بەسەرا دێت ئەوسا ئەبنە خاوەن ئەو ئیمانەی کەوا خوای گەورە و میهرەبان پێی ڕازیە. خوای گەورە سوێن ئەخوا ئەفەرموێ فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینهم ثم لا یجدوا فی انفسهم حرجا مما قضیت ویسلموا تسلیما. تەسلیم بوون بە خوای پەروەردگار عنوانی وتارەکەمانە کە ئێمە تەسلیم بین بە خوای گەورە بە حوکمی خوای گەورە حوکمی خوای گەورە چۆنی پێ خۆشە و چۆنە ئەبێ ئێمە تەسلیم بین کە تەسلیم بووین ئەوە ئەوە کەسێکین ئیماندارین وەکو خوای گەورە پێ خۆشە و خوای گەورە ئەوێ.